دێتە خوارە سەراستێ. وەکو گەڕەکی فەرمانبەران خەرکی گەڕەکی فەرمانبەران پێنج هەزاری کە پێی دەرەن گەڕەکی ناڵی هەر چاردەورەمان قیر کرایە تەنها فەرمانبەران گەڕەکی پێنج هەزاری و هەشت هەزاری مایە وەکو گەڕەکی مەگەرەکی ناڵی هەر چاردەورەمان ڕسیفە تەنها ناوەندەکەی دوو فەرع مایە گۆتیان مەزرای دەوێتن ئەو دوو فەرعیان بەجی هێشت ئێستا کە چوونەوە متابعەمان کردو مراجعەمان کردیە دەرێن پێویستی بە مەزرای نییە مەنتقەکە گچکەیە عەلە ساز ڕێیەکی لە بۆ ئاوەکەی دەکەینەوە بەڵام هەر هیچ نەکرایە چەند جار کتابمان کردیە چەند جار عەریزەمان دایە چوونەکە مدیری شارەوانی هیچ جوابێکیان نەداینەوە وەڵامێکی موقنعیان نەداینێ گەڕەکەکەش گەڕەکێکی گچکەیە یعنی گەورە نییە لەسەر خەریتەی عەف کۆڵانە بە هەمووی عەفت کۆڵانە ئەگەر دەست و بردەکمان لەبۆ بکەن لەو قوڕەی نەجاتمان بدەن سوپاستان دەکەین. پاش دێتە دوو منداڵەکانمان کابرا دەرێ ئەمن ناتوانم بێمە کۆرانێ مندارتان پێی بە قوڕ بووە ئێو ڕۆژێ سایەق پاس بە منی گۆتیە دەرێ دوو پێڵاوی لۆ مندارەکانت دانێ جۆتێکی نوێ ئەو جۆتێ کە لە پێ دەکاتن بە قوڕ دەبی دەی بکاتە ناو عەلاگەکی ئێ کاکە شتی وا کوو دەبی ئەمن چار مندارم دەستە ناو پاسی سواری پاسی دەبی مەعقولە من هەر جۆت پێڵاوێن لەگەر بنێرم وانیە؟ داواتان لێ دەکەین، داوا لە حکومەت دەکەین چاوەکی بێرکواندا بخشێنتەوە، بەڕاستی ئەمە زۆر ئیهمال کراینە، یەعنی بەڕاستی بەڕاستی زۆر بێزارین، هەتا کارەبا بوو بە دەردەسەری کارەبایان لە بۆ هینان، هەتا ئاو بوو هەر ئاومان دەکڕی بە تەنکیان دەمانکێشاوە، ئێستا کە ڕەسیف کرایە ناوەندەکەیان بەجی هێشتە ڕەسیف نەکرایە، لە عیسابی خۆمان ئەمە چامان کردیە، مار بە مار پارەمان خڕ کردیتەوە، ئێستاکەش سەیارە لێ دەردەچی برێنە دەرناچی، بەڵام هەر ڕەزالەتە بەڕاستی.